ئێوارێ ئەمڕۆ کەسێک لە کاتی مەلەکردن لە دەریاچەی دوکاندا خنکاو دادرەنگانی ئەو ڕۆژە تەرمەکەی نەدۆزرابوو بەدوایدا دەگەڕان هەینی سێم ڕۆژی جەژنی پیرۆزی قوربان لە دەریاچەی دوکان لە درەنگی ئێوارەدا گەشتیارێکی بەڕەگاز عەرەب چۆتە ناو دەریاچەکە بە مەستی مەلەکردن بەڵام نەیتوانیوە بەردەوام بێت و خنکاو گەڕان و پشکنین بە دوای تەرمەکەیدا بەردەوام بوو بەڵام تا درەنگانی شەو تەرمەکەی نەدۆزرایەوە و گەڕان بەدوای تەرمەکەیدا لەلایەن هاوڵاتیان و لەلایەن ئەمنیە پەیوەندیدارەکان بەردەوام بوو یاردەی خنکان لە ناو شوێنە گەشتیاریەکان ئەو شوێنانەی بە تایبەت شوێنی مەلەکردن و ئاویان لێ ساڵانە لە هەرێمی کوردستان ڕوودەدات باهۆی ئەو کەسانەی کە گەشتیارن و شارەزای ناوچەکان نین و توانای مەلەوانی کردنیان لەو ئاوانەدا نییە دەخنکێن